لەم ڕووماڵەدا گەلی کوردستان لەگەڵ سەربازەونەکانی کارمەندانی تەندروستی سلێمانیدان کە لەگەڵ بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا و قۆناغ بە قۆناغی ڕێکار و ڕێنمایە تەندروستیەکان ئەم سەربازانەی کە ئێستا ئێمە لە حزوریان وەکو کەسانی دڵسۆز و خەمخۆر لە هەموو سێکتەرەکانی تەندروستی خزمەتیان کردو و وەڕۆڵی گرنگیان بینی تا بارودۆخەکە بگەێن نام ئاستا بە هاوکاری هەموو لایەنە پەیوەندیدارەکان و پزیشکە ئازیزەکان ئەمان هەموو ئەو کارمەندە تەندروستیانن کە لە ناوەند و تەواوی سێکتەرە تەندروستیەکانی سلێمانی خزمەتیان کردواتە ئەم ئازیزانە نوێنەری هەموو ئەو ئازیزانەی دیکەن کە ئێستا ئێمە ناتوانین بەسەریان بکەینەوە بەڵام لێرە دەتوانین باسی ڕۆڵیان بکەین کەمێک لە ماندووبوونیان دەربخەین کە بێجێدانە مەترسی ژیانیان خزمەتیان کرد و ئێستاش بەردەوام بن لە ڕاپەڕاندنی ئەرکەکاندا واتە کارمەندانی تەندروستی لە سلێمانی هاوشانی پزیشکان هاوشانی هێزە ئەمنیەکان هەموو لایەنە پەیوەندیدار و خزمەتگوزارەکان نمونەیەکی جوانی خزمەتکردنیان پێشکەش کرد لە سلێمانی توانیان بە هەوڵ و ماندووبوون و شەونخونیان قۆناغی تەندروستی بگێن ئەم ئاستە کە ئێستا قۆناغی پابەندبوونی تاکپارێزیە قۆناغی بەرەو ئاسایی بوونەوەی تەواوی ژیانە من کاگاوژین لێپساوی لقی سلێمانی سەندیکای کارمەندانی تەندروستیم لەگەڵە بۆ ئەوەی ڕوونکردنەوەی زیاترمان باتێ کاگاوژین سوپاس بۆ ئێوە ماندوو نەبن ئێمە وەکو گەلی کوردستان ماندوو نەبوونی لە هەموو ئەم ئازیزانە دەکەین کە پێکەوە هەمووتان خزمەتتان کرد پێکەوە هەمووتان ڕۆڵی گرنگتان بینی پێمان بڵێن لەم قۆناغەدا چیتان کرد و چۆن خزمەتتان کرد و چۆن ژیانی خۆتان خستە مەترسی وەکو کارمەندانی تەندروستی بۆ ئەوەی خزمەت بکەن لە قۆناغەدا بڵێ سەرەتا سوپاس بۆ بەڕێزت بۆ گەلی کوردستان و لێرەوە ڕێز و خۆشویستیم هەیە بۆ سەرجەم کارمەندانی تەندروستی بۆ سەرجەم پزیشکان بۆ سەرجەم فەرمانبەرانی ناوەندی تەندروستی کە لە ریزی پێشەوەی ڕووبەڕووبوونەوەی پەتای ڤایرۆسی کۆرۆنا ئێمە وەکو لقی سلێمانی سەندیکای کارمەندانی تەندروستی هەر لە دوای بڵاوبوونەوەی پەتای ڤایرۆسی کۆرۆنا لە 22 بەدواوە بانگەشەمان کرد بۆ سەرجەم ئەندامەکانی خۆمان بۆ سەرجەم کارمەندانی تەندروستی بۆ سەرجەم نوێنەرەکان و کادرەکانی خۆمان کە بەشدار بن لە تیمەکانی فەرمانگەی تەندروستی سلێمانی فەرمانگەی تەندروستی هەڵەبجا پێنجوێن چەمچەماڵ هەموو شوێنەکانی تری پارێزگای سلێمانی لە تیمەکانە بەشدار بن بۆی بتوانین بە هەمومان پێکەوە ڕووبەڕووی پەتای ڤایرۆسی کۆرۆنا بینەوە دیارە پێشتریش ئێمە هەر وەکو سەندیکا لە لقی سلێمانی بۆ شەڕی داعش بۆ هاتنی سوپای دیجلە بۆ بڵاوبوونەوەی پەتای کۆرۆنا هاتنی ئاوارەکان چەندین ئەو بارودۆخە قەیرانەوانی کە ڕووی لە منتیقی سلێمانی کردو و دەستگا تەندروستیەکان پێویستیان بۆ ئێمە لە لقی سلێمانی وەکو یەک تیم لەگەڵ بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی سلێمانی و بەڕێوەبەرایەتی گشتیەکانی تریش کارمان کردووە کۆمەڵە کارمەندی تەندروستی زۆر بەشداری تیمەکانیان کردووە یەکێ لەوانە تیمی ڕەشی دەرمان بووە کە بەشداریان تیا کردووە و تیمی نەخۆشخانەکان بۆ پەرستارەکان کە جەدۆلیان دروست کردووە لە سەرجەم ئەو نەخۆشخانانی کە دەستنیشان کراون بۆ ڕووبەڕووبوونەوەی پەتای ڤایرۆسی کۆرۆنا چ لە قاوشەکان چ لە چاودێری ورد چ لە تیشێک چ لە تاقیگا چ لە ئینفێکشن کۆنترۆڵ لە هەموو بەشەکان لە چارەسەری سروشتی کارمەندانی تەندروستی بەشداریان تێدا کردو بڵێ کاگاوژین ماندوو نەبن سەرکەوتوو بن نمونەیەکی جوانتان پێشاندا دەکرێت لێرەوە لەم ئازیزەوە پێمان بڵێ ئەمانە نوێنەری هەموو ئەو لایەن و تیمانن کە لە تەواوی سێکتەرەکانی کەرتی تەندروستی سلێمانی کاریان کرد خزمەتیان کرد کە ئێمە دەستی ماندووبوونی هەموو لایەک دەکوشین و ماندوو نەبن دەکرێت پێمان بناسێنیت کە ئەمانە هەرێکی و لە چ بەشێک و لە چگەیەکیشی تەندروستی خزمەتیان کرد بەڵێ دیارە کارمەندانی تەندروستی ژمارەیەکی زۆر بەشداریان کردووە چ لە مەرکەزی شاری سلێمانی و چ لە قەزاکان هەموویان بەشداریان کردووە و لە هەموو عینوانە جیاوازەکان بەشداریان کردووە من نوێنەری ئەو توێژانن کە بەشداریان کردووە کە ڕمبێ نتوانم ناوی هەموویان بڵێم بەڵام ئەم بەڕێزانی لێرەنەوە کاک سەنگەر لە تیمی ڕەش بەشداری کردووە و خۆی و کۆمەڵێک لە هاوڕێکانی من لێرەوە سوپاسی هەموویانەکەم یەک بێک ئەمانەی لێرەن و ئەوانش کە ئێستا ناو نەخۆشخانەکان کە ڕمبێ نتوانم هەموویان ناویان بێنم سازگارخان لە نەخۆشخانەی ولادە و لە تیمی کەرەنتینەکان و لە ئێمە بە هەر باسی کۆرۆنا نەکەین کا کردووە ئێمە جگەل لەوەی کەوانی لە کۆرۆنا بەشدارن لە نەخۆشخانەی ولادە لە نەخۆشخانەی شار لە سوتاوی وەکو بەردەوام لە ئەرکابوون جگەل لەوەی کە ڕووبەڕووبوونەوەی کۆرۆناشیان هەبووە کاکسیوان وەکو نوێنەری پەرستارانی زانکۆ کۆمەڵێکی زۆر لە پەرستاری زانکۆ لەگەڵمانە بەشدار بووە لە قاوشی ئەو نەخۆشخانە ئەو شوێنانەی کە دیاری کراون بۆ
روبروبونی پتای ویروسی کرونا کاگوشر بدیان کارمندی تحقیقه چل تیمی رشل تحقیقه کن لگل گروپکانی تین او تحقیقه کن تیمی اندروس کردو لهمو اون خوشخانانی که پیستوان با کارمندی تحقیقه بوا مصفاس یعنی کم کاک مالکو کاک مالو اوانیش کاک مالک لتیمی رش کاک مالوکو برپرسی کارمندانی بیهوشکار من سپاس یکم که لسرچنار لشهید آسو لنخوشخانکانی تر چندین کارمندی بیهوشکار بشداریان کردو چه خوب بخش چه دامزراو و سپاسی که فاروق کم لدوام هاوکو نوینری چار سرکارانی سروشتی که تیمیان هبو جدولیان هبو و سپاسی که بیستونکم وکو بازگکان که لبازگکانیش ایم کامل کارمند دگل برای برایتی تندرستیکان تیمیان هبو با پشکنی نیوانی ل دروی سلیمانی یا دروی هرمی کروسان دگرین و که هفال وکو نوینری تیشک که بشی تیشک چل سرچنار چل شهید آسو چل نخوشخانکانی قزاکان لچمچمال لحلبجا همیان بشدار بون با خزمت کردن که سرکود لتیمی رش وکو برپرسی تحقیقی تواری که جبر بسپاس وکو لپسراوی کارمندکانی علی ناجی که نزیکی سی کارمندوان هی لبه که زور بشین خوب بخشن او ماوی که زور لعلی ناجی لبه خزمت کن و خانزاد خان وکو نوینری مامانکان و که بختیار هر وکو جماعتی تیمی رش دگل که زانه من سپاسی نکم که وکو لپسراوی تیمی ورگرتنی سواپو کارانتینه کنن و سرجم او کارمندانی تریش که بشدارن من لیرو دست یک بیکیان کشم که سال ارک دانو ناتو این بسری بکینو سواز بو هر هموتن بله او امی او بلیم ایم لسلیمانی تایسا نو کارمندی تن درستی بله. من که گوشین امی بسیار لسر او کم یعنی دستی همو لیک تن خوش پیکوا وکو چپک گلک خزمت تن کرد و رولی گرین تن بینی بمان بورن دوباره دکینو که وکو گلی کروسان روزانه ایم لگل تنین بلام اشه بوی سرقالی و زوری کارمندانی تندرستی که ویک لخدمت دان لارک دان نتوانین یک به یک بسریان کنن و بلام ناوهنانی هر یک لام عزیزانه ناوهنانی همو کارمندانی تندرستی لهره می کردستان که نمونه کی جوانی خدمت کردن تان پیشکش کرد لبرانبر همو ام ارکدا که ایوا راتان پران و رای اپرن و بر دوامن پیمبلی چه مترسیه گات سر جیانی ایوا و بداخو بینی من چند کارمندی تندرستی توشی ویروسی کوروناش بون بلام خوشبختانه بشکشیان چاک بونه و استا بردوام لخزمت کردن و گران و سرکارکانیان اگر امن باوردی پیولی بله وکو پیموتی کارمندانی تندرستی پزیشکان فرمانبرانی تندرستی لریزی پیشوی روبروبونوی ام جنگن که جنگی روبروبونوی پتای ویروسی کورونایه ایمه لأسنای ام روبروبونوی چکه ایمه کنتاکتی راستو خو من لگل نخوشکان هیا ایمه لناو قاوشکان مستمر لگل او نخوشانان که توش بون یا لشونی چوکو علی ناجی لشونی چوک شهید آسو یا سرچنار امانه سواپی تیاورگی نخوشکان چار سری تی اکره اپشکنرین امانه راستو خو برکوتنیان هیا لأسنای ام بری کوتنانا مترسی لسر جیانی خو من زیادره ایسا اواتا وکو پیموتی لسلیمانی نو کارمندی تندرستی بهوی برکوتنو توشی ویروسه که بون و ایسا دیان هشتیان حالی باشه دانه کن لن خوشخانه ماو که لجه چاو دیری دایا به هیوای تندرستی که باش ولی رو رزو سلام هی بو یک بیکیان که ایسا رن بیسا ایمه ببینن و لپارزگای هولیریش من لیر شوهر تمنا کم که تندرستی او دو کارمندش من لوی باش و دو کارمندیش من لوی هر توش بوی ام ویروسی کرونا واتا تایسا یانزه کارمندی تندرستی روبروی ام توش بوی ام ویروسن جگل لوی که هشت پزیشکیش لکردوسان توشی اما بوا که پینج یعن لپارزگای سلیمانیا ولی رو من ماندون بونو دست خوشی لیه که بکیانکم دیار ارکی که زو قرصه هر اجلانی که لبر یکن که او ماسکی که لدم یکن او جلو عین کوین که کن که ارکی که زو قرصه یعنی تو بو ساعت یک لبر یکی تنگ نفس بی ناراحت بی ام کارمندانی ایما ام برا پزیشکانه ام فرمانبرانه ام جلو برگل برکن لناو عرق کرنو و گرمایی که زور لناو تنگ نفسی که زور ده کارکانی خواهن انجام دن که اما ارکی که زور قرصه من لیرو مانونه بونیان لیکم دست خوشیان لیکم و ایم وکو سندیکای کارمندانی تندرستی پیان الان ایم همیشه لسنگری برگری اوان بین و مافکانی اوان داوکاریکانی اوان چه بدا مزراوکان چه بخوبخشکان که ایسا لخزمتی که گوره دن ایم پشتیوانی و پالپشتی اوانی ایوش وکو کارمندانی تندرستی سر باری ارکه سر چکه خوتن گروپی چی رشتنی درمان تان درست کرد خدمت تان کرد
چیتان هەیە لێرەوە بیڵێن کە بێماندووبوون ئەم خزمەتتان لە پای چی کرد لە پێناو سەلامەتی هەموو لایەک چیتانە ئێوەکو سەربازی ون کە خزمەتتان کرد و ئەو ئازیزانەی دیکەش کە ئێستا لە کاران ئێمە ناتوانین بەسەریان بکەینەوە چیتان هەیە لێرەوە پێشەچی بە خێراتنی جەنابتانەکەم و دەستخۆشی لە کەناڵەکەشەکەم ئێمە وەکو کارمەندانی تەندروستی و بێجگە لە ئەرکەکەی خۆمان کە لە خەسخانەکان دەوامەکەین دواتر هەستین وەکو تیمێکی خۆبەخشی بە سەپەرشتی کاک هاوژین و دکتۆر سەبا مجموعه لستافی کارمندانی نو خسخانکان من نگلایه و جماعتی که دروی خسخانش من نگلایه که خوبخشی هاتون نگلمانه شون مکانکانی که ضرور بود که مترسی دار بود لگه که اکسانگر سپرشتی من کرده شوینه او نو من رشتو با سلامتی و برجواندی همو حوالاتیانی گلی گرد میسا ما اوکو تیمی خوبخشانی خسخان علی نجیب و ارگیتنی سواب و تمر کردن چالاکی کی باش مان که توانی من نیارمتی وزارتی صحه و تندرستی سلیمانی که این با بتوانین خدمت بشارکی خو مان که سواز بخوا با پابندبونی خلکانی خوش مان که توانی من هنگاوی کی باش برین پیش و بلان بدا خو یکی گلی کارمنده که من که توش بوا و سپیده خانه اشالا لیرو پیالم سپیده گیان چاگه بیتا و سرتا بەخێراتنی گەلی کورسانەکەم بەڕاستی کەناڵێکە هەر لە سەرەتای هاتنی ئەم ڤایرۆسەوە پێشەنگ بووە لە هەموو کەناڵەکان کە لەگەڵمانە هاوکار بووە لێرەوە من داوا لە هاوڵاتیانەکەم بەڕاستی قۆناغە مەترسیدارەکەمان تێپەڕانوە داوا لە هاوڵاتیانەکەین پابەند بن بە ڕێنمایەکانی تەندروستی سلێمانییەوە کە ئێستا ڕۆژ بە ڕۆژ ڕێنمایی تازە دەرەکە بۆیە داواکانی لیان پابەند بن پێوە ئێمە وەکو تیمی سوا وەرگرتین بەڕاستی توانیمان بەو پلانەی کە بەڕێوەبەرایەتی تەندروستی سلێمانی و سەندیکای کارمەندانی تەندروستی دایناوە پلانێکی تۆکمە و جوان پەیڕۆ بکەین و بتوانین زۆر بەسەرکەوتوانە سواب لە هاوڵاتیانە وەرگرین کە لە دەرەوەی هەرێمی کوردستان گەڕاونەتەوە بۆی بتوانین بە شێوازێکی جوان سپاسەکانیان دەچێت و بە شێوازێکی جوان بیانێرین بۆ ماڵەوە بۆیە سوپاسی هەموو لایەک دەکەین کە تکا لە هاوڵاتیان دەکەین بە تەواوەتی پابەندن بە ڕێمانەکانی تەندروستی دەستەکەتان خۆش ماندوونە بن کە ئێوە سەربازێکی ون بوون ڕۆژانە نزیکەی 15 سەعات تا 16 سەعات ڕۆژە بووە خزمەتتان کرد لە ئەرگدا بوون و کاری باشتان کرد لەگەڵ هاوڕێکانتانە دەستی هەموو لایەکتان خۆش و ماندوونە بن ئێمە وەک پرسەرانی زانکۆها لەگەڵ دەستپێکردنی هاتنەوەی ئەم ڤایرۆسە لەگەڵ بانگەشەکەی سەندیکا چون بەدەم بەیاننامەکەوە تیممان دروست کرد بۆ هەموو نەخۆشخانەکان بۆ ئەو سەنتەرەکان بۆ ئەو شوێنانەی کە سوابیان بۆ کەرەنتینەکان و نەخۆشخانەی سەچنارش ئەم تیمانە پێکاتە بوون لە پەرستارانی زانکۆ پەرستارانی پەیمانگا و کۆی ستافیکە و لە ناو ئەمانەشا خۆبەخشی تیا بوو بە یارمەتی خۆبەخشەکانش و لەگەڵ ئەمەش بنەمە ئاماژە بەوەش کەم شوێنەکانی کەمان هەیە کە لە داواما بوون ڕاستە لەوچی لە کۆرۆنا نەبوون بەڵام شوێنێک وەک نەخۆشخانەی شار تەواریەکان نەوەساوە پەرستارانی زانکۆ و کۆی پەرستاران لەوێش داوامیان کردو و خزمەتی نەخۆشیان کردووە ئێوە ژنانی تەندروستیش دەستان خۆش لەگەڵ ئازیزەکاندانە ڕۆڵی گرنگتان بینی و خزمەتتان کرد وەکو ژنێکی تەندروستکار چیمان پێدەڵێ کە لەم دۆخە سەختەدا خزمەتتان کرد و ئەرکەکانتان ڕایی کرد من وەکو کارمەندێکی تەندروستی نەخۆشخانەی مناڵبوون بە هەمان شوێنێری سەندیکاشن لەگەڵ خانزادخان نەخۆشخانەی مناڵبوون تاکە خەستەخانەیە لە سلێمانیە کە ڕۆڵێکی گرنگی بینیوە لە بینینی نەخۆشەکان کە هەموویان ئافرەتن سەردانی یەکەن زەختێکی زۆر زۆری لەسرە من دەستخۆشی بۆ کارمەندەکانی خۆمان ئەنێرم لەبەری بەبێ جیاوازی زۆر هیلاکن شەو ڕۆژیان خستۆتە سەر یەک بۆ خزمەتکردنی هاوڵاتیان لە ئەم دۆخی ئێستاشا نە ئەمەلیاتمان وەستاوە ئیشمان نەوەستاوە ڕۆژانە نەخۆشسەردانمانەکە و لە خزمەت نەخۆشان دەستەکانتان خۆش بێ ماندوونە بن جەناب وەکو ژنێکی تەندروستکار لە چۆ کارت کردووە لە چۆ خزمەتت کرد زۆر سوپاس من خانزادم لە نەخۆشخانی مناڵبوونی سلێمانی و نوێنەری سەندیکای کارمەندانی تەندروستیم لە کاتی ئەو خەڵکەی کە لە ئێران دەگەڕانەوە کەرەنتینا دەکران لە ئوتێلەکان ئێمە لەوێ تیمی تەندروستی بووین شەوانە لە ئوتێلەکان لەوێ تا سەعات 12 شەو کارماندەکرد بۆ باری تەندروستی نەخۆشەکانی کە دەگەڕانەوە هەروەها لە نەخۆشخانی مناڵبوون زۆر سوپاسی هەموو دکتۆر و کارمەندانی نەخۆشخانی مناڵبوونەکەم کە بەبێ جیاوازی لەم کاتە دژوارەدا بەبەردەوامی کاریان کردووە
ئەرکی خۆیان هەبوو و زۆر زۆر نەخۆشخانەکەمان خەڵک سەردانی کردو و شەکان بە جوانی بەڕێوە ماندوونە بن. دەستان خۆش ئێوەی ژنانیش هۆڵی گرنگتان بینی هاوشانی پیاوان. پێم بڵێ جەنابت لە چ بەشە کارت کرد وەکو کارمەندێکی تەندروستی خزمەتتان کرد خیانی خۆتان خستە مەترسیەوە لە پێناو سەلامەتی هەموو لایەک چی دێ لێرە دەبینیت ئێستا قۆناغەکە وردەوردە بەرەو باشبوون دەڕوا چی تێ لێرەوە پێمان بڵێ بەڵێ دەستان خۆش بێ ئێمە وەک ئەرکی سەرەکی خۆمان کە خزمەتی نەخۆشانی شێرپەنجە بە تیشە کە هەر بەردەوام بۆ خزمەتەمان هەرگیانوە سەرەڕا ئیشی خۆشمان هەستاوین بە ڕەشکردنی دەرمان لە چواردەوری سلێمانی و یاخود ناو سەنتەری سلێمانیە و هەروەها هاوڕێیانی خۆم کە لە بەشی تیشک لە سەشنار و لە شەهید ئاسۆ و لە هەڵەبجە لە چەمچەماڵ کە هەر بەردەوام بوون ڕۆڵی خۆیان بینیوە ئێمە ئەمانی کە ئیبینی وەک سەربازێکی بوون ئەم هەرە سەربازانە بوون کە چوار ساڵی شەڕی داعشش هەر ئەم کارمەندانە بوون کە خۆنەویستانە خۆشحاڵیوانە لە فەرمانگەیەک تەندروستی وەکو شاری سلێمانیە لە خزمەتی هاوڵاتیانی شارێکی خۆمان دەستان خۆش بێ و ماندوو نەبن ئەگەر بە کورتیش بێ جەنابە دۆک و کارمەندێکی تەندروستی ماندوو بوون قۆناغی باشمان بڕی چیت هەیە بۆ هاوڵاتیان بۆی کە لەم قۆناغی تاکپارێزیە پابندن بە ڕێنمایەکان و ژیانی هەم خۆی و بەرامبەرەکەشی بپارێزێ سوپاس دەست خۆش بێ ئەمە وەکو کارمەندانی تەندروستی لەم قۆناغەدا کە بەرەو کۆتاییە و تاکپارێزیە تکایە خۆتان پارێزن ڕێنمایەکانی تەندروستی جێبەجێ بکەن ئینشاڵا هەموو لایەک تەندروست و سەلامەتە بن لە هەستکردن بە مەسئولیت و ئەو ئەرکی کە لەسەر ئێمە پێویستە لەم بوارەیە کە بواری تەندروستیە بێگومان ئەرکەکەکەوێت لەسەر بواری تەندروستی ڕاستەوخۆ بۆ بەرەنگاربوونەوەی ئەم کارە و خزمەتکردنی هاوڵاتیان و پاراستنی ژیانیان و دەزیشانکردنی ئەو کەسانی کە لەو بوارەدا ئێمە من وەک لە پرسای بەشی هۆبەی چارەسەری سروشتی و نوێنەری چارەسەری سروشکن لە سەندیکای کارمەندان لەو ڕۆژەی کەم پەتایە هات و کۆبوونەوەمان پێکرا ئێمە تیمی خۆمان ئامادە کردووە تیمەکانی ئێمە بە گروپێکی احتیاط و گروپێکیش بە جەدۆل و خەفارەت لە نەخۆشخانەی شەهید ئاسۆ ئەو هەنێ نەخۆشمان هەبوو ڕاستە پێویستیان بە ڕاهێنانەوەی توانەی جەستە و مەسئولکەکان هەبوو لەبەرەوە ئێمە بە پێی جەدۆلێک و بەرنامەیە کە کردمان ئیشمان بۆ ئەو نەخۆشانە کرد کە لەوێ بوون و ئەمەو لێرەشۆ دەستخۆشی لە سەرجەم ئەو چارە سەرکاران سروشتیانە کەم ڕاستە لەوە چێ هەنێک نەهات بێتە شەهید ئاسۆ بەڵام بەردەوام لە نەخۆشخانەکانی شاری هیوان نەخۆشخانەی گشتی فێرکاری بەڵێ سوتاوی لەمانە بەردەوام لە خزمەت و ئەرکی خۆیان کردووە سەرەڕای ئەوەی پاڵپشتی ئێمەشیان کردووە لە کاتتە پێویستەکانە هاتوون بەدەممانەوە دەستی ئێوە و هەموو ئەو ئازیزانە خۆش کاوکارتان بوون و لەم قۆناغەدا خزمەتی باشیان کردووە ئێستاش بەردەوام جەنابتان چ ئەرکێکتان ڕایی کرد بێ جۆدانە مەترسی ژیانتان لەگەڵ هاوڕێکانت لەگەڵ هاوپیشەکانت زۆر سوپاس بۆ کەناڵە ڕەنگینەکەی گەلی کوردستان دیارە من وەکو لێپرساوی هۆبە یاریدەدانی بێهۆشکاری لە فەرماگەی تەندروستی سلێمانی و نوێنەری یاریدەدانی بێهۆشکاری لە سەندیکای کارمەندانی تەندروستی بەشی بێهۆشکاری بەشێکی گرنگ و هەستیاری ناو ناوەندی تەندروستیە ئیشوکاری ئەم کارمەندانە لەناو هۆڵەکانی نەشتەرگەری و چاودێری وردە هەر لەگەڵ دەرکەوتنی پەتای ڤایرۆسی کۆرۆنا بە ڕێنمایی و بە ژێر چاودێری بەڕێز سەندیکای کارمەندانی تەندروستی سلێمانی و بەڕێز بە ڕێبەری گشتی فەرماگەی تەندروستی سلێمانی من سی یاریدەدەری بێهۆشکاری کە خاوەن تەجروبەیەکی باش لە ناو هۆڵەکانی چاودێری و داکاریانە کرد بمانە سەنتەرەکەی سەرچنار بۆ ئەوەی لە بەشی چاودێری ورد خزمەت بە هاوڵاتیان بکەن و جگەلەوە لەگەڵ فراوان بوونی ئەم پەتای و کردنەوەی نەخۆشخانی شەهید ئاسۆ و تایبەت بە کۆرۆنا کۆمەڵێک هاوڕێی تری بێهۆشکاری کە لە ناو چاودێری ورد و لە هۆڵەکانی نەشتەرگەری کاریانە کرد بەپێی خشتەیەک لە ناو هۆڵەکانی چاودێری وردی خەسخانی شەهید ئاسۆ کاریانە کرد بۆ خزمەتی هاوڵاتیان و خزمەتی نەخۆش من لێرۆ سوپاسی یەکە بێ یەکەیانەکەم و سوپاسی هەموو ئەو بێهۆشکار و پزیشک و کارمەندانەی تەقدیرەکەم بێهۆشکارانەکەم کە لە ناو چاودێری ورد لە شار لە هۆڵی نەشتەرگەری شار لە ولادە و لە نەخۆشخانی سوتاوی درێژیان بە کاری خزمەتکردن داوە لەگەڵ ئەوەی کە پشوو بوو لەگەڵ ئەوەی کە سەرجەم بنکە و مەڵبەند و نەخۆشخانەکان داخرابوون بەڵام ئەوان شانشانی هاوڕەکانیان لە شەهید ئاسۆ خزمەتیان کردو بۆ ئێمە سوپاسیانەکەم و ماندوو نەبن کارمەندانی تەندروستیش ئەو سەربازە ونانە بوون کە
لم قناخ سخته دا خدمتی ان کردو ولی استاج دا پر دوامن بو ویکا جیانی همول هک بپارزن اما لهمو سیکترکانی تندرستی دا هاوشانی پزیشکانو تاوی دامزرا و امنی و خدمت گزاریکان رولی گرنگی هم بینی بو اوی خدمتی همول هک دا بکن اما نمونه کی جوانی ان پیشکش کرد نمونه که پیمان دلی لقوناخه دا زیاتر پابند بین با خوپارستنی تاکوا واتا همو من لعست خو منو هم تندرستی خو من و هم برام برکش من بپارزین لپیناو احسایشی تندرستی دا